سەلامەت گەیشتین هەولێرێ. سوپاس لۆ دوحاکانتان، سوپاس لۆ هەواڵ پرسینەکانتان. ئەرە واللە بژی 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 بژی. ئەرێ واللە بەی گەیشتنەوە هەولێرە حیاتەکەی، یاڕەبی خوایە هەر ساغ و سەلامەت خی ئەو هەولێرێ وایە. کورە دوعای خراپ نەکەی ڕەوەز، لێرە دەگیرین. کاک گۆران چ هەیە؟ سا لە خۆت بە کەیف خۆت قسەی بکە. زەفران وەرە قسەمانەکەەوە، قسەمانەکەەوە نەما. هەلە برام. شینێک ناگەشتە وراتی خۆت. وی قوربانی وراتی ورات و ئەوە چیە؟ دەی لێکوان بە شەڕ، دەی عیبمان نەبوو، دەی لێکوان بە شەڕ. زانتا زانتا دا. وەرە دەی، وەرە دەی، کوڕە چانتای خۆمانە. گەیشتن هەولێرێ، تەبعان لە دنیای نییە لە هەولێرێ خۆشتر. ئەرە والله سەفرە و سیاحەت خۆشە. چەلەسە چم کردیوە؟ ئەوە هەر عەزی لە شەڕێ دەوێ، ئاخر دەقە بە شەڕ. هەولێر زۆر خۆشە، بەس ئەگەر بگەڕێ خۆشترە. ئەگەر بگەڕێ خۆشترە. بینەوە سەردانەکەی دوای چەند ڕۆین ئەو جاتینە جێشکەوە ناری. وەزبە والله ناڕۆین جارێ، جارێ ناڕۆین. دەچینە ماڵ. ئەو کۆرە بلۆ ماڵی. بەس دەکەم ماڵ. ئەی وەنەرە لبنانە. ئەڵە وەڵی نییە لە هەولێرێ خۆشتر، یا ڕەبی خوایە. نانێ ئینشاڵڵا سەفەرێکمان دانا لۆ لای ڕەواندز و ئەو لاولای. ئەوە بە سیاری ناو خۆیەوە. ناو خۆم ڕۆژ دەستن سەفرێ. هەتا حاجی عومەرانیش دەچێت. طبعا علی برام زۆی دەرێ وەڵی لەوەتی لە سەفرێ هەر مێشی بردین. وەڵی بەس وەنیە دوو ڕۆژە ئەم وا پەسی مەقسەم نەکردی. ئەی مار دەشێ. ئەڵە لە خۆش کەتوو. ئەومە نازدارێ هاتیە. هەلا عەمەکە برام بە قوربانت من. یاخوا وەچی گوتت نەنێ نییە، ڕاست میزم بەخۆمدا. لا لا لولول يا تمام. مامە ناوی گۆڕایە وتە کەپ و عێدس، کەپ و عێدس بووە. وقربان ما بامن وعشياء جوان. تەوەتە شێرەکەی خۆمەوە. بە قوربان برای من بە سوکاری دانای بە قوربان. قوربان یەک دقە بمێ من تە جوانە، قوربانت بمێ شێرە. باشە باش شێرە، بە دایم شەرمان بۆ تاتیمەوە. ئەرێ لە هەموو ڕۆژێ ئەرێ. ئەرێ بە قوربان، قوربان یەک دقە بم. یاخوا بەخێر بێن، یاخوا بەخێر بێن مامە حەمە، قوربانتان دلمان. ئەحمەد جان بە قوربانتان، یاخوا بەخێر بێن سەر مام مام زواد، یاخوا بەخێر مام وشوان، بەخێر بێن سەرچاوان، بە قوربانتان سەرچاوان سەرچاوان مام زواد. عليكم السلام ورحمة الله وبركاته. ڕۆزەم دەیان گوت دوعاکان ڕۆز سەری نەگرت. کاکە جەماعەت، سپاس لە خوای گەورە ئێستا گەیشتنە ناو مەتاڕی هەولێرێ و ئێستاش جەماعەت لە دەرێ چاوەڕێمان دەکەن، دەچین جەماعەتین. سپاس لەو کەسانە کە دوعایان لۆ کردین، دەیان گوت بە خێر و سەلامەت دێنەوە، دوعاکانی ڕۆژ سەری نەگرت و دەستان خۆش بی. هەلو جەماعەت، دار و بەرداتێرە سەر و عێراقی سەرە تلۆ لێ بڕدێنە. قربان دەم سەر و هەلو جەماعەت، ئەوش مەلوکە رقيب، هلا احمد ديلمان زمو ماموشان جانی من زۆر خۆشە ماتیۆ. ئەزم لە زەوی چێ بدەم، هەموو ڕەش و بڕژ بووینەوە. بابا دوعای کردی ڕۆز. جانا. کەس و کار گۆرە ڕاست بووی، گۆرە فلتەر، گۆرە فلتەری لێرەدا ڕاست ڕاست بەم دوو چایستا. مصر مصر. ئەیوە یەکەدا. ئەیوە گەلە بە قوربانتان بم زەرگ و دڵی من. بۆ قورعان ویلکە پلێ بوو، ویلکە پلێ بووە. ئەوە لۆ ناوەڵا مساف نەبوو، بەس ویلکە پلێ بوویتەوە. ڕەوەز وەخت لەما بستەناوە کورەی. ناوەڵە لە شەرمەی هاتینەوە دووەم جانتا هات گوتی ئیمنە گوتم ئەو ئیتوە وەڵا پێ و جانتاکەەوە شی گچکە بوو. گوتی بە قورعان باوەڕ ناکەم منەوە بە شەنس بم بەس چ بکەم. وەڵا هاتات ئەو نەمگوت نەمگۆ نەمگۆ. خستا و ڕێز کاک هۆشەنگ قوربان دەم. چاوەڕێی جەماعەتی دەکەین ئێستا هاتینە مەتاری لە گەراجینە هەموومان لێرەینە چاوەڕێیان دەکەین. چاوەڕێی ئەو خۆشەویستانە دەکەین. بێنەوە دەرێ دەرێ ئا. ئەو حەمە خۆرای نییە؟ ها. لە مەتاری چاوەڕێ چێ بکەی؟ چاوەڕێی میران و عەلی و گۆران. ئەدی گۆرانێکی دیشیان لەگەلە؟ گۆرانێکی دی. گۆران. ئەوی کە چێ؟ ئەوکەی دی؟ گۆران ڕەوەز. گۆران تادانۆ. سەحەتە خۆش بی ئینشاءاللە. کاکە شێرۆ تو چاوەڕێت کەی؟ چاوەڕێی کاک جەماعەت دەکەم. کاک جەماعەت. برام بۆ چاوەڕێیان دەکەین بێنەوە ئێستا. لەگە عادل مامی چ دەکرد؟ دۆمینا. کرە گۆرە شریکەکەم کرە گۆرە پشتم شکایە و قوتێم تەفنیش کردێ بەس سەر چ بکەم لەگە وە ڕەشە بیمە ڕەش کرە کورە حەمەر بە تەواوی ڕەشە بە قورعانێرە پێکە پێکە فلاش پێکە. ئەرێ وەڵا حەمە لەگەڵ جەماعەت. میرا سێ چارێک بە ئایا سێ چارێکم لەبەری نەدیتە. ئەلا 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 بەخێر بێنەوە کاک گۆران کاک گۆران جانە بەخێر بێ باشی کاک عەلی بەخێر بێ high five high five ڕەوەز گەورە بووی زۆر دوعا کردیان تادانەوە ڕۆحی من قوربان دەبم قوربان دەبم سەلامەت بی کازی قۆ ئەوەتە میرا میرا گەرە میرا ماڵە سۆر بیتەوە الله برای من سۆر بیتەوە سۆر هەلا هەلا یا هەلا قوربان دەبم میرا سۆر بیتەوە سۆر سۆر بیتەوە سۆر وەڵا ستایل شێلایە شێلایتی ئەلە ئەلە آه اسمش جماعي تەواوە هەلا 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 مەلا چاوەڕوانی ناخۆشە؟ ئاخ ئاخ مامە تو مێوە دی مەمنوعە قەزیق قەزیق دەست پێ کردەوە سێ جارێک سێ چارێک لەمە کردێ دەبینێ. بۆنی مسرت گرتیا بۆنی قەنەفرت کردیا. کورم سوتاینە. گۆرە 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 هەر هەمووتان سوتاینە هەر هەموو بەخۆ عەمرت نەمینێ من لۆ نەبردە دەم لۆ ئەدە دوو کرا دوو دوو بەڕە ڕەش بووی. ئەوە چینە بەس خۆمان ڕەش کرد. جەماعەت و فلتەرم لێ نارەوە قوربان بەس خۆمان. قوربان قوربان ناچاودم ئێ هیچ کە پێ نارێم ڕەز ئێ قەد عالم دانە بڕانە دەستانە کەسوکارم حەلا ئەو لە هەموو جەماعەت بە قوربان تا بەشاتینەوە ئینشاءاللە لەمە دوا بەردەوام دەبینەوە ازيك يا ايوه يا كويس انت كويس ايوه ايوه يا معلم هلا رشو هاتي بايلة ببرية ها بايلة ببرية يا تخوا اما تجينا بيش بحرية لولي هاتي ما قربان. جەماعەت چاوەڕێ دەکەین جەماعەت بێنەوە. ئەوەتا کورتکراوەی وشەکانم گوڵەکانی تۆیە. یاکۆ. دیاکۆ لێرە دانیشتێ. جەماعەتەم لێرەنەوە هاتنەوە دەوەرنەوە. Welcome to Bar. ئۆش سێ چارێک لە مەکە دەبینێ. ئۆ گۆران بەخێر بێن ئاوەدانتان کردەوە. ئاوەدانتان کردەوە.